بەنسبەت لەم کچی من و مانگی جارێک بازنێکی زۆری ئەوێ ملوانکە دوارە بەڵێ ئەبێ بۆی بکڕێ. نانا ڕازین ڕازین نانا بابا تەبیعی یەکسەر وەعد نییە. قەسم ئەوەیە یەعنی ئەیکەی ڕازین ئەیکڕم. ئینجا داواکاریەکی بچوکی تریشمان هەیە ئەم کچەم بە سێ مانگ یا چوار مانگ جارێ filler و بۆتۆکسی ئەوێت. نا نا دایکە 3-4 مانگ زۆرە 6 مانگ جارێک بەسە. کورە 6 مانگ چییە تۆ بڵێ 3 مانگ جارێ وەنیە نابێت قەستم یەعنی filler ەکە ئەکری تر ناچێت هەرێک. مانگی جارێکیش پێویستی بە بۆیاخ ئیمارکە ئەبێ قژی بۆ چاک بکەین. ئاخر دەتەو سەیری کە براش بۆچی مانگی جارێ؟ وەڵاهی من 6 مانگ جارێ بۆیاخی تیمساحەکەی تێگرم وەرە سەیری کە ئەڵێ تڕەلەی ستۆپی کردووە هەر کاڵ نابێتەوە هەرزانیشە. نا پێویستی دوای ئەوەش ئەبێ دانەکانی بۆ چاک بکرێت smile ەکەی بۆ بکەن بەڵێ. Smile چییە؟ هێز نییە لە ماڵی خەزوری من نزیک بێتەوە باوکەڵە smile. براشن شتەکە با ناخۆش ناوێ لە ئێستەوە smile کێ؟ Smile لە مەوزوعانێ بۆ داخڵیەکە ئاخر. نا مامە گیان تۆ غەڵەت تێگەیشتی دایکم مەبەستی ئەوە نەبوو. ئەی دایکم وتی Hollywood smile. ئەی دێ باشە وەڵا لە هەر هۆڵێک بێ بۆ دەکەم بەس ئۆه هۆڵی smile ە نا ناچم بۆ. نا مامە گیان Hollywood smile واتە ڕێکاری دانەکان و سپیکردنەوەیە. داخی تەبیە قەزاوی براژنەوە تا دانی خۆی ماشەڵاڵی برنجیەوە نە جوانە بۆچێتی بۆ مەسرەفە زیاد بکەین؟ جوان بێت. با بەس ئاخر ڕازی ڕازی. ئینجا داواکارەکانی من تەواو سەری داواکارەکانی دایکمە. خوا یەک دەقە غەڵەتێک هەیە با بەسەران ڕانەبوێرێ. براژن ڕەجال لێکەم من هاتووم بۆ زەواجی موفرەد کچەکە بۆ کوڕەکەم من وتومە زەواجی جوملە قابلە من تۆمارە بکەم خوا نازانم مانگیش کە چی ڕووە تخوا خەزوجان یەک دەقە. بۆ واو کرد؟ ئەرێ باوکەڵە گاتۆ پێیەکیشی مام نامێش دەنگی تۆ چەندە بازی. بەڵێ بەڵێ. حەزێکی خەسوو جوان بێت. ئەرە وەڵا. لوتم پێویستی بە تەجمیلە. نانا بۆتەکەم بەسەر چاو نا بۆتەکەم. بە ڕەخسەتیەوە. یەک دەقە. جۆرەکە لوتی باوک ئەڵێ پەتاتێ بۆچی بۆ هی منی ناکەی ها؟ ئەی باوکە چیە ژێر دکتۆرەوانی و ئەو لوتی بڕیت ئەی تۆ چۆن چۆن دوای بۆنی گوو وڵاکەی؟ ئافرەت. بەس تەواو براژن؟ بەڵێ ئینجا داواکاریکی بچووکی تریشم هەیە. بچووکە قەیرە. مانگی جارێ نینۆکەکانم پێویستی بە جوانکاریە. ئەرێ خەریکە ناخۆشێکەی براژن. یعنی مەسرەفەکە زۆر زۆر کرد کو ئەمە ئیتیفاقمان لە بیدایەتە ئاواهی بوو ناخۆشتان کردەوە چییە؟ ئەرە بەسە باوکە ئەرم بۆ یەکەم تۆ قچێ بەسەرەوە خەسوو جان بە هەرمی ڕازی. خۆ بۆ یەکەی؟ بەڵێ بۆ یەکەم. ئەرێ تۆ لە خۆت کوی چییە بۆی؟ پارە لە گیرفانی لە خۆت لەبەر چاوی نا ئەوە شەریک مەکەی تۆ کوڕی. وی بەس ئەتەکەتان نییە. ئەدە سز داوای لێبوردنەکەم ئەو کوا جەماعەت؟ ئێ باوکە ڕۆشتن. ئێ بۆ بانگە ئێ نەکردە؟ تۆ قوڕکە کردمەوەش قسە بکەم. هەتم سەر لەبەر چاوی ئەو ژنانە منی تەریق کردەوانێ لە خۆتەوە؟ بەڕێزیانم حسابەکەتانە. حسابی چی بەس ساقی من دەعوەتی ئەوان بووین. لەو فەوزایە بوون ئەوان ڕۆشتن. ڕۆشتن؟ بەڵێ. دەبلە وەکو پیاو پارەکەی بەرێ. وەڵا نایەم. ئاخر نایەم نییە. وەڵا پیاو نەم یەک دینار نایەم. ئاخر پڕ شەقتەکەم. ئاخر باوکە مەڵێ باوکم کوڕینەوە ماڵ باوکتمەوانە یەک دینار نایەم. ئاخر هەستم بەر شەقتێ و کەوم. ئاخر زانیم بۆ نایەم. بۆ نایەی؟ ئاخر زانیم بۆ نایەم. ئێ؟ یەک دینارم پێ نییە. عەمرم نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. باشە بەسەر چاو بە قوربان لەسەر من حسابەکە ئەو کەڕ. کەربە لێی؟ کورە نەوەڵا 200 دۆلار 200 دۆلار باو کەڕۆ ئا بە قوربانە بم دەست و چاو خۆش بێت. باوکەی مەوزوعی گواستنەوەکەی من. وەڵا مەوزوعی گواستنەوەکەی تۆ وا قوڵ بۆ تۆ بە ناموسم حکومەت تەدەخول نەکات حەل نابێ هەستە با بڕۆین. ئەی باوکە بە قورعان من تێرم نەخوارد با شتێ بخۆم. تازە تێرە نەخواردووە؟ نە بەخوا. تخوا یەک دەقە ئەی ئێستا ئاوە دوو قسەی خۆش بۆ بکە. جا. نەمێنێ.